ئەی کچینە وەرنە مەکتەب، ئێوە تەسکینی دڵن، زینەتی باغ و تەرەقین، ڕەونەقی دەستەی گوڵن. تازە ئێمە تێگەیشتووین دایکی چاچی خوێندەوار، نەسلی وا دێنێتە مەیدان، قەومەکەی پێ بێتە کار. ژن شەریکی ژینی پیاوە، نەک خەریکی بەردوودار، تەربیەی مێشکی مناڵی بۆ وەتەن بێ و جانسار. خۆزگە من ببمە درەختێک بۆ قوتابخانەی کچان، ئەو کچانەی وا دەخوێنن ببمە سێبەر بۆ ئەوان. هەر کچانی خوێندەوارە میللەتی پێ سەرکەوێ، تەربیەی منداڵ هیوایە پێشڕەویمان بەرکەوێ. ڕۆژهەڵاتیش ڕۆژی هەڵدێ، خوێندنی کچ هاتە ناو، جە لە تاریکە شەوی کورد خوێندنیش تیشتی هەتاو. دەرزیت ساڵ هەڵناکەنێ، فەنە وەتەن ئاوا ئەکا، خوشکە گیانی دایکی موشفق نەسلی چاک داوا ئەکا. ساقی بە عەشقی بەرزەی خاکەکەم، بە یادی قەومی دڵغەم ناکەکەم. بۆم پڕکە جامی مەی با دڵخۆش بێ، کەڵکەڵە و سەودای سەر فەرامۆش بێ. تخواسە ڕەشۆ تۆش قەتارەکەت، سەدای سووب سەحەر پای کۆسارەکەت. بەڵکو بێنە جۆش نەوجوانانمان، تێکوشن بە عیلم بۆ خانومانمان. ڕەنگی ژەنجێکی کە بۆتەی سروشت، قالبی من کوردی پێدا ڕۆشت. خۆ تاکو دەمرم لێم نابێتەوە، کەواتە واتەی چیم لێ بێتەوە. بەڵێ هەر کوردم کوردێکی سەرچڵ، پەژارەی هەژار ئەبەمە ژێرگەڵ. هەر زەگەردێکم بەسەر یاڵەوە، سەر ئەدەم لە بەرد بەدەم ناڵەوە. ئەبینم هەرچی بانگی ئەکەمێ، دەمی گیراوە ئاخ بۆ هاودەمێ. ئەم قەومە وەکو مەڕی بێ زمان، دوای هەر کەسێ کەوتنەی بردە ناوڕان. بە خوڕی و شیری دەست هەڵناگرێ، بۆ گۆشتی مەڕە سەری ئەبڕێ. ئێستا دەستەیەک پەیدا بوون غەیبین، کە دەنگیان هەیە و ڕەنگیان نابینین. کەوتوونە خولیای باڵا پەروازی، بە ڕیشی بابە کەوتوونە بازی. بە باڵی خەیاڵ بە لاف و گەزاف، هەڵمانەفڕێنن بۆ سەر کێوی قاف. ئێمە لە خاچی عێراقدا ئاژین، چۆنمان بۆ ئەلوێ
لەم خاکە دەرچین. عێراقێک کە خوا دایمەزران دەبێ، تووی دوو قەومی تێدا چاند دەبێ. چۆن ڕێی تێدەچێ کە ڕێی بێگانە بکەوێتە ناو ئەم جێ و مەکانە. گیانەوە نەوشە و سنوور لەگەڵ گوڵ، سەودای دیدەنی تۆیان کەوتە دڵ. سنوور لە کێوان وەنەوشە لە جەم، گوڵ لە گوڵستان یەکیان گرت سەرجەم. هاتنە لام وتیان تۆ ڕابەرمان بە، ئەمەمان بۆ بکە و تاجی سەرمان بە. ئەوا هەرسێکم بەستن بەدەستە، هاتنە خزمەتت بەدەستی بەستە. هەر یەک بە ڕەنجێ مەرامی پێتە، بۆ نیازی خۆی خاچی بەرپێتە. سنوور بۆ زولفت لوول و پەشێوە، وەنەوشە ملکەت خاڵی لای لێوە. گوڵ کە نازچی گۆنای تۆی دیوە، چقڵی خۆی لەژێر پێی هەڵچقیوە. تۆ پایە بەرزی شای شیرین ئەندام، با لە سایەتە بگەن بە مەرام. خۆزگە یارە بوو بە خاوەن قەرز لێم، بۆ هەرکوێ چۆم ئەهاتە سەرڕێم. یار لە ناو ڕەزا سەیری ترێی کرد، بۆڵێکم لێ خوارد مەست بووم دەست و بەر. بە یادی چاوی بادامی لەیلام، خوێنی بەدەنم بوو بە ڕۆن بادام. فرمێسکم بۆ ڕووی لەبەر شکا بوو، بەرگ و بە شووشە گوڵاوی تیا بوو. مانجیش لە یەکتر کەوتوونە گزی، ڕەمەزان جەژنین لە شەواڵ دزی. حەشرەی موحەررەم لە جەژنی نوحە، بۆ شێعە بووە بە شین و نوحە. سوێند دەخۆم هێشتا من تۆم نەدیوە، لەگەڵ تۆ شێت بووم هۆشم پەڕیوە. ئەپرسی چۆنن لە شوودی دەودڵ،
دڵژێر برۆتی کردووە بە مەنزڵ، تخوا لێی گەڕێ لە سۆز و تابدا، دۆعا گیرایە لە ژێر میحرابدا. چاوی شلافاوی فرمێسک زۆری سند، پێڵ و گلێنەی لە ڕیشە هەڵکەند. هاژەی ئەو دڵت دا ئەلەرزێنێ، هەرس زۆر بەردی قورس ئەجوولێنێ.